گۆرانیبێژی ڕۆژاوای کوردستان عەبدولڕەحمان ئەحمەد ڤیدیۆ گۆرانیکی نوێ بە ناوی چ قەرزێتە هەبوو بڤا جانێ من بڵاو دەکاتەوە. کاری تێکست و ئاوازەکەی لەلایەن خۆیەوە ئەنجام دراوە بەشێکی بەیەکەوە دەبینین.